سیوسەیە هەنگوانی کوردستان لە چوارەمین فیستیڤاڵی هەنگوین لە سلێمانی بەشداریان کرد و بڕیاری ژوایە فیستیڤاڵەکە 3 ڕۆژ بخایەنێت. کارگێڕێکی کۆمەڵی هەنگوانانی کوردستانیش دەڵێت بە ئامانجی نمایشکردن و بەرزکردنەوەی بەرهەمی ناوخۆ ساڵانە ئەم فیستیڤاڵە ساز دەکەن. هەنجوینی کوردستان یەکێکە لە هەنجوینە باشەکان. ئێمە وەکو کۆمەڵی هەنگوانانی کوردستان ئەمە چوارەم فیستیڤاڵمانە لە شاری سلێمانی ئەیکەین. کۆمەڵەکەمان 3000 ئەنداممان هەیە. ئەم ساڵ 33 هەنگوانی باش بە بەرهەمەکانیان بەشداری ئەم فیستیڤاڵیان کردووە. ئامانجمان لەم فیستیڤاڵە دوو خاڵی سەرەکیە. یەکێ لە خاڵەکان بۆ ئەوەیە کە هەنجوینێکی باش بدەینە دەستی کڕیارەکانمان کە بێن لەم فیستیڤاڵە هەنجوینێکی باش بکڕن و دووش گرنگی بە بەرهەمی ناوخۆی وڵاتی خۆمان بێت. بەڕێوەبەری کشتوکاڵی سلێمانی ئاماژە بۆ دەکات. تا ئێستا تاقیگەی تایبەت بە پشکنینی هەنگوینیان نییە و لە هەوڵدان ئەو تاقیگەیە لە ڕێگەی کۆمپانیەکانی کەرتی تایبەتەوە بهێننە سلێمانی. بەداخەواوە ئەتوانی بۆ جیاکردنەوەی ئەنگوینی هەسڵ ئەسڵ یا دەرەجە یەک و دەرجەکانی تریێوانە بەڕاستی بێ بە مختەبەر بکرێەوە یواتە بە ئامێر واتە بە جیهازە بێ بکرێوانە بەداخەوت تام دەقی لای ئێمە نییە. ئێمە ئەواناکەی نەسەرەوەی کەوا بەرهەمین شاخەکانن. بەڵەوەڵا هەوڵێکی زۆر جدیمانداوە. بەڵام ئێستا لەلایەنش کەوڵمانداوە کە لە ڕێگای کۆمپانیەکانی دەرەوە دابینی بکەین هەبێ لە پارێزگای سلێمانیەوە بەپێ ئەو مختەبەرە ئەو تەسعیرە بکرێواتە بە نرخی بۆدابنرێکەوە بە پێی کواللیتەکەی نرخەکانیان بەرجنزم بێ. هەنگوانان داوای پاڵپشتی حکومت دەکەن تا بەرهەمەکانیان ساغ ببێتەوە و هەنگوین لە دەرەوە بە یاسایی و نایاسایی هاوردە نەکرێت. بەرهەمی ناوخۆیی بەڕاستی ئەگەر گرنگێکی باشی پێ بدرێت حکومت پشتگیرێکی باشی و خەڵکە بکە بە تاکید زیاد لە پێویستیش بەرهەمی ناوخۆیی پڕکاتەوە و دەتوانرێت لێشی ڕەوانی دەرەوە بکرێت وەکو مەسلەی هەنگوین. ڕاستی خەڵکێکی زۆر ئێستێکانە سواز بۆ خەریکی ئەو بەرهەمەن و شتێکی زۆر باشیش بەرهەم دەهێنن. زۆر لە کوالەتی وڵاتانی دەریشەوە کە بەرهەمەکان بەرهەمە دەهێنن. لە فیستیڤاڵەکەدا چەندین جۆر هەنگوین بە نرخی جیاواز دەفرۆشران، بەڵام پێوەری گرانی و هەرزانی نرخەکان ڕوون نەبوو. ئەمە هەنگوینی شەمەترێنکەیە کە لە ناو درزە دیوار و کەڵک و ئۆشتانە دەرهێنرێ نرخەکەی تۆزێ بەرزە بەوکمی ئەوەی کە زۆر کەمە و کەم دەسەکەوێ کیلۆی لە عدودی 250,000 کیلۆیەک هەنگوین ئێمە لە شووشەیە هەنگ 900 گرامە بە 50,000 900 گرامە داوای 50 لیەکەین بە 50 فرۆشین بڵێ. هەنگوینی ئیتاڵیشمانەیە شانە و بێشانە کیلۆی 60,000. بەڵام هەنگوین هەیە لە بازارە لە 3000 دەست پێگە هەتا چتە 100 دۆلاریش 120,000 یعنی ئێستا ئێمە هەمانە لێرە کیلۆ دین بە 80,000 هەشە کیلۆیە دا بە 40,000 هەیەدا بە 50,000 کیلۆی. بەپێی ئامارە نافەرمیەکان لە سەدا 75 هەنگی عێراق لە ناوچەکانی هەرێمی کوردستاندایە و بە یەکێک لە شاوترین ناوچەکان بۆ بەخێوکردنی هەنگ دادەنرێت. بە جۆرێک کوردستان توانای لەخۆگرتنی ملیۆنێک تا ملیۆن و نیوێک کورەی هەنگی هەیە و لە ئێستاشدا نزیکەی 600,000 کورەی هەنگ لە هەرێم هەیە. بە هۆیشەوە کۆنگرێی ساڵی 2019 هەنگەوانانی عەرەب لە شاری هەولێری پایتەختی هەرێمی کوردستان بەڕێوە چوو. بەڵام هەنگوینێکی ئێرانی لە کۆنگرەکەدا پلەی یەکەمی بەدەستێنا. ئاوکات دەبترێت لە ئێستادا هەنگوینی ئێرانی و تورکی و بەریتانی و چینی لە بازارەکانی کوردستان دەفرۆشرێت. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.